تا ئێستا کێشەی کەمئاوی لە شاری هەولێر چارەسەر نەکراوە و ئەو کێشەیە هەموو وەرزێکی هاوین سەر هەڵدەداتەوە. ئێرە گەڕەکی فەرمانبەرانە لە شاری هەولێر، هاوڵاتییەک بە پەیامی ڕاگەیاند، شەوان تاوەکو بەیانی ئەبێت بەخەبەر بین و چاوەڕێی قومێک ئاو بین، بێ ئاوی هەرەسانی کردووین. شەوێ لە زگم هەتا ئەلعان تازە سعات دە هاتیە. یانی لە شەوێ بە خەبەری؟ ئەرێ بە خوای خوا دەزانی دە جار هاتیمە دەرێ بە دەبان بی بە ئەوەی بی بە سەدیقین لە قاتی سەرێ چ بکەین ئەدی. ئەدی لۆنگۆ ناخۆش نیە ئاوی بە سەر بێ خە بە دەبان؟ بەرێ وەڵا کو ناخۆش نیە ئەدی ئەم بە خۆم بە تاقی تەنێمە لە مارێ کو ناخۆش نیە نەخۆشمەوە تە لە ژۆرێ دە سارە لە ژۆرێ کە تێ وەرە تەمەشای کە بزانە مبەڕی دە پێ نەبی دەمری. حەتمەن ئەو کاتی کە ئاو نییە حەتمەن خەڵک لێی بکری خۆ بە تایبەتی بە هاوینی بەبێ ئاو ناژی کابرا وانە حەتمەن دەبێت بیکرد قەناعەتت دەبێت دەبێت ئێمە ئیقتسادی تێدا بکەین کە ئیقتسادی تێدا نەکەین لەوانەیە زۆر جاری بەشمان نەکا تێگەیشتی حەتمەن زۆر نەحەتمەن بەشمان ناکا کابرای خواری ئاوی نییە ژنەکە لێ لە درێ سۆندەی پێی وڵاتی پێ دەشوا دەهات ناکە بۆ خەڵکی کێ بچیت ئەوش بۆ خۆی ئەزمێکیکەی دروست کردووە یا ساری لەبەر دەرگای دەشوا ئەوش بۆ خۆی جێی خۆی نییە. پێشینان دەڵێن ئاو و ئاوەدانی، ئەم هاوڵاتییە ئەوەندە بێ ئاوی چێشتووە، تەواو بێزار بووە و دەڵێت، دەبێ بە ئوتومبێلەکەم لە گەڕەکێکی دیکە ئاوی خواردنەوە بهێنم. ئەمە بۆ خۆمان ساغ تەکسینە هەتا پێم بکرێ بە ساری خۆم ئاوی دێنم عادل ئاویش دەکڕم سێ ڕۆژ جارێک ئاوی دەکڕم فەقەت بەس ئەو کۆرانش ئاوی نییە هەم مۆزەفی حکومەتە کەسیش ناوێری کەناڵی قسەی بکە لۆ ئێمەش کە قسەکەی دەکەم داوای حەق خۆم دەکەم داوای پارەی ناکەم داوای موسەش ناکەم بەس داوای ئاوی دەکەم ئەگەر ئاومە هەبی دکە ژیان هەبی دەکە ئاو نەبی کە ژیانیش نابی لێ یەکی پێنج هەموو شەوان ئەمە دانیشتینە هەموو شەوان بە خۆم و خێزان بە کچەکی کچەکەم سێ کەسە دەنیشتینە محەدەر شەوێ ئێرە جێمندا دەنیشتم ئێرە جێمنە لەگە کۆران لەگە جەماعەتی کۆرانی. تا ئێستا چەندین بیر وشک بوون و ژمارەیەکی زۆری بیری دیکەش ئاوەکانیان زۆر کەمی کردووە، سێ ساڵیش لەمەوبەر وا ڕاگەیەندرا کە خەریکی چارەسەری کێشەی کەمئاوی گەڕەکی فەرمانبەرانن، بەڵام کێشەکە تا ئێستاش بەردەوامە. چەندین ساڵە هاوڵاتیان بەدەست گرفتی کەمئاوی دەناڵێنن و وەکو خۆیان دەڵێن تاوەکو پارەمان هەبوو ئاومان دەکڕی، ئێستا توانای کڕینی ئاویشمان نەماوە و دەبێ بچین لە گەڕەکێکی دیکە بیهێنین. ئیبراهیم زیاد، کەناڵی پەیام، هەولێر.